شەهید مەلا عەلی زیندانی موسڵ بەشی سێدارە. برای زیندانی دوورە دیدارم ئاخ بۆ بینینت دڵ پڕ جەخارم تۆ لە زیندانا بێ ئاگای لە من تۆی لە من دوور کرد خوێن خۆری دوژمن خۆزگە پاش مردن بمدیبایەوە تۆڵەی ئەم دووریەم بکردایەوە بە شێوە و ڕەفتار هەر لە یەک ئەچووین هەر وەک گیانێک بووین لە دوو لەشدا بووین نازانم دوای من چی بەسەر تۆ دێ دێتە بەرچاوت یادگاری دێ دڵت دێتە جۆش وەکو من چۆن بووم کە لە دووری تۆ لە هۆش خۆمە چووم چەند جارێ ئاسۆم ماچ کرد لە جیاتیت لە ڕوویا دیار بوو نیشانەی ماتیت شیرین شنۆ گیان ڕۆحەکەم ئاسۆ سڵاو بۆ خزمان بۆ هەمووان بۆ تۆ من بە قوربانی باب و باپیرت پێشمەرگە بە تا حەڵاڵ بێ شیرت. زیندانی موسڵ بەشی سێدارە تەمموزی 1979. هاتەوە یادم شەوێکی قەندیل هێنایە گریان دڵەی مات و دیل ئەو دەستەی لەوێ بەفراوەی تەزان داخ کراوە لێرە بە ئاگر و ژیل. بەدەم ڕێگاوە بە نوکتەبازی پیشانمان نەدا وەزعی ناڕازی نەمانەزانی چۆنە بڕێواز و ڕێی دووری بەرەو لووتکەی هەورازی سەرما و هەورازی قەندیل پیرۆز بێ هەموو ئومێدتان هەر بە نەورۆز بێ فەرامۆشە بێ ئەو کاتە هەرچی ڕۆژێکی زستان سەخت و ئاڵۆز بێ. قەندیل، کوێستانی دڵگیری وڵات، هەر هەتاکوو ئاب داڵدەتان ئەدات. ئیتر دەواری داڵدە نامێنێ و تارای زیوینی نوێ ئەکرێ خەڵات. دوایش جریوە و بەفراوی بەهار ئەسڕێ لە دڵان خەمی ڕۆژگار ئەدڕێ لە بەریا بەرگی وەرزی کۆن ئەیگۆڕێتەوە بە شاڵی گوڵدار چەندەش ماندوو بن ئەحەسێنەوە مادام بە ئازاد سەرەنێنەوە مادام بە ویست و ئارەزووی خۆتان دەستان بە چەکی تۆڵە سێنەوە. خۆزگە منیش هەر لەوێ مابایەم چەکەکەم بەس بوو لە جێی سەرمایەم ڕانابرێ تەمەن لەم گەرمە سێرە چونکە پەروەردەی ئەو جێ سەرمایەم هاتەوە یادم شەوێکی سارا لە نێو کەژاوەی وەرزی بەهارا چیمەن ڕاخەر و ئاسمانی شینی پڕ لە ئەستێرەش دەسماڵ و تارا. وەک ڕازانەوەی ئاڵ و ئاڵای بووک لە ناو ئامێزیا لەشمە بوو سووک چۆن بە سەر بووکا نوقڵە بارێ بە ئێمەش ئەبڕا نوقڵی بەڵاڵووک کانی بەفراوی پڕ لە زیخ و چەو ئەفسوونی ئەڕشت لە بەر مانگە شەو خشەی دارمازووی بەر شنەی فێنک چپەی دوانی بوو لە جێژوانیەو. جریوەی مەلی لانە لێ ون بوو شمشاڵی شوانی شیعری هێمن بوو داری جێلانەی شەوی ڕابوردووی بێلانەیەکی تری لە بن بوو شەو ئێشکچی بووم لەگەڵ هاوڕێیەک لە شوێنێکی بەرز لە بن هەرمێیەک خەیاڵی خاویش خولیا و خەریکی گەڕانی خۆی بوو بۆ هەموو جێیەک. جارێک پەپوولە و جارێکیش مەل بوو، جارێک پشتکۆم و دەستکۆڵ و شەل بوو، جارێک فیشەکی ناو لوولەی چەکی پارتیزانێک بوو چاوەڕێی هەل بوو. جارێک بە هەوای هەناسە بزووت، جارێک جێگرتوو وەک کێوی برزووت، جارێک سەهۆڵی چۆڕاوگەی دۆڵی کوێستان و جارێک پشکۆی سەرەبزووت. هێندە خێرا بوو ماڵی نەشێوێ، ئەو ناوە گەڕا هەتا پارشێوێ. وەکوو تەتەرێک ئۆرگانی پێ بێ، لە قەندیلەوە بۆ سارا و زێوێ. جارێک بە پیادە و جارێک بە سواری، ڕێی سەرەو ژوور و ڕێی بەرەو خواری، ئالان و پشدەر ئەگەڕا و هەموو گۆمی چەم و زێ بووبوونە بواری. ئەو ڕیزە شاخە تا پیرەمەگروون کە پێستی سەری داگیرکەر ئەگروون، پێیان لە شەختەی سەهۆڵ ئەترازێ و لاشەیان ئەبێ هەپروون بە هەپروون. بۆ کەشتی خەیاڵ بووبوونە لەنگەر، بۆ گەشتی ساڵێک لێ خست لەنگەر. جارێک ئەبوونە جێ هەواری خێڵ، جارێک ئەبوونە بنکە و جێ سەنگەر. جارێک خەیاڵی هەتیوی بێکراس یان پێ تەزیوی مل ڕووتی پێ خواس جارێک خەیاڵی باوەشێنی دڵ بوونە هەوێنی ڕاز و باس و خواس. دوور و نزیک و ئاسمان و ڕێسمان بوونە تان و پۆی پەخشانی باسمان مانگ و ئەستێرە ڕژانە ئاوی دووکان و ماسییە چوونە ئاسمان. بە ڕووی دووکان و بە ڕووی سوورداشا لەو جێ بەرزەوەم کرد تەماشا ئەو گەڵا سەوزەی سایی سەرم بوو نەمەگۆڕیەوە بە تاجی پاشا خۆزگە ئەمردم ئەوسا لەو کێوە چەکەکەم ئەیبرد یەکێک لێیەوە وا ئێستا چەک و فیشەکدانەکەم نازانم لە کوێ بە شانی کێوە. هاتەوە یادم شەوێکی قۆپی چراتۆڕی گوند و قەرەداغ گوڵۆپی بۆ سوخمەی ڕەشی شەو گۆبەرۆکی زەماوەندێک بوون قۆپی سەرچۆپی لە زمناکۆوە هەتا بەرانان بە ڕەشبەڵەک و لەنجە و خۆڕانان ئەدرەوشایەوە لالا و لۆکس و کارەبای خشڵی سابات و بانان. ئەو شار و گوند و ئەو شاخ و هەردە لە باسەڕەوە تا گڵە زەردە هێمنی باڵی بەسەر کێشابوو وەک بووکی شەرمن چووبێتە پەردە. خوڕەی کانیاویش لەو بەرەو خوارە لێم بوونە خرمەی کرمەک و گوارە لە دەستی دۆدا هێندە خەیاڵم هەڵپەڕی ئێستەش هەناسەم سوارە گەڵامێو بوونە ڕستی لاگیرە لاولاویش بوونە ملوانکەی لیرە ئەوەندەم لەوێ تەماشا کردن لێرەش بابەتی زاخاوی بیرە. ئاسمان ئاوێنەی پێش کەژاوە بوو، ساماڵێکی بێ هەور و ژاوە بوو، بەڵام ئاسمان و زەوی ئەندێشەم شانۆی نواندنی سەدا ژاوە بوو. لە دڵما تۆوی چەند بیرەوەری سەوز بوو، گوڵی کرد و هەڵوەری. دیسان بۆ وەرزی تازە تۆوی ڕشت تا بێ گوڵ نەبێ بۆ کوێرەوەری. لەو جێ ڕەشماڵ و هۆبە و هەوارە لووت بە بۆن کەوتوو چاو بە شەوارە بۆیە تا ئێستاش ناتوانم باسی تەواو بنووسم. دەست کۆڵەوارە. تاوێ گوێم ئەگرت لە ڕادیۆی ئێران، ئێرانی ئێستا ئاڵۆزی وێران. تاوێک بەستەیەک لەسەر لێوم بوو، باستەمەم وت لەبەر نەوێران. ئەترسام کەسێک گوێی لە دەنگم بێ، بێت و ئاوێزەی گڕاوی شەنگم بێ. لەو شوێنەی شەوێ شایی سروشت بوو بەیانی لەگەڵ دوژمن جەنگم بێ. دەستی هاوڕێیەک ناگاتە دەستم خۆشم بە تەنیا ناتوانم هەستم بەو ئەرکە و پەکی فرمانم کەوێ. ناگاتە ئەنجام وەک خۆی مەبەستم. خەیاڵ گەلێ جێی ئاوا کردەوە، گرەوی لە بزەی ساوا بردەوە، چی لە مردن کەم دەرفەتم نەدا، نەخشەی خەیاڵم ببنە کردەوە. بە تەنیا شەوم ئاوا بردە سەر، کۆڵەکەم دانا، سەرم کردە سەر. خۆزگە ئەمردم لەوێ تا بۆتان نەبوومایە هۆی ئێش و دەردی سەر. لەوێ ئەمردم نەنێژرام و بەس، ئیتر نەدەهات بۆ دیدەنیم کەس، باوک و دایکی خۆشی نەچێشت و وا نەدەبوونە خەڵووز و قەقنەس. ئێستە کەوتوومە ئەم شوێنە تەنگە، ڕاخەرم خارە و سەرینم سەنگە، پەی بە ڕۆژگاری ئایندە نابەم، ئەپرسم ئەژیم کەس ناڵێ ڕەنگە. ئەمڕۆ لێرەم و سبەی لە گۆڕێ، چش با ناویشم نەیەتە گۆڕێ. من بەڵێنی خۆم هەر ئەبەمە سەر، ڕێبازم لە ناو گۆڕیش ناگۆڕێ. قەندیل و سارا و قۆپی ڕەنگینم، سامان و تاج و تەخت و نگینم، بۆ سەربەخۆیی گەل بوو خەبات و لەگەڵ ئارەزووی خۆما جەنگینم. گەرچی وەک ماسی دیارە لە تۆڕا، دیار نیم لە هیچ کەس مەگەر لە تۆڕا. بەڵام ئاسوودەی ئەوەم باوەڕم بە سەد ئەشکەنجە و تەفرە نەدۆڕا. من ئەڕۆم و تا ئێوەش بمێنن، هەزاری وەک من دەستە و دامێنن، ببنە سەربازی سەر لە پێناوتان، بێ ئەوەی بۆ گیان بەخشین دامێنن. زیندانی موسڵ بەشی سێدارە هەشتی شەشی 1979. ژینم وەک خەوێک هاتە پێش چاوی کوردستان تێر تێر نەژیام لە ناوی نەژیام خزمەتێ بکەم هەتا هەم تێشووی بۆ شۆڕش تیا بێنمە بەرهەم نەژیام تا دڕکێک وەلا نێم لە ڕێی هاوڕێی پێشمەرگەم زامار نەبێ پێی نەژیام خزمەتێک بۆ گەل تۆمار کەم ڕووم بێ ڕوو بەرەو ئاڵای کرێکار کەم نەژیام هێند بکەم پێشمەرگایەتی برا شەرم نەکا بڵێن برایەتی نەژیام ئەو کەسەی وەک منە و دیلە ئازاد بێ و بڵێ برام لە قەندیلە. ئەچمە دیدەنی لەو جێهەوارە کە بنکەی سووری هیوای هەژارە کە زانکۆی شەڕی پێشمەرگانەیە ڕمی ئاراستەی ڕووی بێگانەیە نەژیام بێتەوە بچمە سەردانی پێکەوە بچینە نێو ئاوەدانی کۆڕی گفتوگۆی هەر وەکوو جاران ببەستین لەگەڵ خەڵکی ئێواران. بە تێری باسی ئەم زوڵم و زۆرە شی بکەینەوە بۆیان بە نۆرە نەژیام کۆرپەیەک ناو بنێم تۆڵە بڕواتە شوێنم با نەڵێن چۆڵە نەژیام برایەک ناو بنێم ژیلوان تا نەڵێن گەردوون بۆ پیاوکوژی لوان. برازا تەمێکا بە مەرگی مامی ئاو نەدا بە خوێن ڕەنگی نەمامی نەژیام بۆ خەڵکی ببمە جێی بڕوا نەڵێن بێ سوود بوو چش دەبا بڕوا نەژیام بۆ نەوەی نوێ ڕێ تەخت کەم نەک جارێ سەد جار گیانم بەخت کەم نەژیام بۆ مردن بمرم پیاوانە مەرگم ببێتە یەک دەریا وانە نەژیام تا نەوەی تازە ببینم بۆیان هەڵڕێژم چی تیایە بینم تا هەموو هەستی پەنگ خواردووی دەروون ببڕم و بانگم بگاتە گەردوون بیدا لە ژێی گوێی هەموو جەماوەر پارتی زانانە ببنە جەنگاوەر. خەباتی سەختی کۆمەڵە و کەڵکی ببێتە ئەزموون بۆ هەموو خەڵکی. هەر لە خۆرهەڵات هەتا خۆراوا بڵێن نموونەی کادریاوا کەم و پوختە بێ نەک بۆر و گەلێک بێ لەگەڵ کاروانی هەرچی گەلێک بێ ئەشێ بکرێتە سەرمەشقی خەبات هۆی ڕزگاری بێ بۆ گەل و وڵات. نەژیام بە وەرکەی سەر شانم هەستم بێتە دی هەموو خۆزگە و مەبەستم بۆ هێنانە دی ئەوانە ئەمرم بۆیە داوێنی کوردستان ئەگرم بمخاتە ڕیزی مەردانی ئازا ئارەزووم وابوو بەڵام نەسازا. ئەمویست خزمەتی وڵات پیشەم بێ ئاڵای سوور بووکی نوێی هەمیشەم بێ چی بکەم نەخشەکەم مردن تێکی دا دوژمن خوێنەکەم وا لە پێکی دا بەڵێ پێی وایە لە ناومە با نازانێ بەرەو هەتاومە با بەرەو خۆر بازووم پێ هەڵەماڵێ ئەبمە ڕووناکی بۆ هەموو ماڵێ. چەند ڕۆژێکی تر بەرەو سێدارە ئەبرێم و ئەمرم گیانیش بێدارە بۆیە کە دوژمن لێم ببێ بە دێو پاڕانەوەم لێی نایەتە سەر لێو زامی ئەشکەنجە و بەند و کۆت و پەت سەرم بۆ دوژمن نەوی ناکا قەت. مەردانە پێکی مردنەکەم نۆش چش لە من سەری هاوڕێیانم خۆش بەڵام کە ئەمویست نەمرم بە گەنجی کوردستانەی وت پێویستمە ڕەنجی. زیندانی موسڵ بەشی سێدارە پازدەی حەوتی 1979. کە ڕێیان دابی بۆ یەکجار تخوا ئازیز دیدەنیم کە چەند ڕۆژێکم وەرزی بەهار ماوە بێ وادە هات پاییز خەزەڵ وەرە تخوا وەرە دیدەنیم کە. با وا تێنەگەن کە دەردی سوورە گوڵی گەشی دوێنێی سەر دوا چڵی ئەمڕۆ لەبەر زریان زەردی بەرەو مەرگ چوونم کە ئازیز تۆ خەنیم کە. ئازیز گیان ئەگەر تۆ ڕازیت خوێنم ئەڕێژمە دێراوی بە ڕێحانە و گوڵ چێنراوی دەوروبەری ڕێی پێشوازیت. ئازیز گیان کارەزووت بۆ کام گوڵەی زۆر جوانە بزووت کە مەیلی دڵ شوێنێکی کردە باخی گوڵ ئێسقانمەکەم بە کوود و بە دێراوی گوڵ شەنیم کە. تخوا ئازیز وا هاوڕێیان بۆ سەرەی مەرگ هاتن بە ڕیز هەر منیان لێ بەجێ ماوم هەتا ماوم بفەرموو جێتە سەر چاوم لە ڕێی هاتنت وەستاوم دیدەنیم کە. گەرە فەرمووی خوێنم هەمووی گوڵزاری ڕێتە موو بە مووی ئەبمە قوربانی لە پێشت بۆ تێڵسوونی بەر پێشت خاوەن گلێنەی دیدەنیم کە تا مرم لە ژوور سەرم بی بۆ دڵداری ڕابەرم بی ڕێنوێنیم کە. تخوا ئازیز خۆ ئەزانی چۆنە شوێنم ئەزانی بێ بەرگ و نوێنم بێ چارەم و بە شەرمەوە تۆ ئەدوێنم بێی بۆ بژاری پوش و خاری نێو گوڵزاری زامی خوێناوی دژوێنم بە هاتنت با ڕۆشن بێ دەوروبەرم ئاخاوتنت هۆنراوە بێ بێتە بەرم سەرپۆشەکەت پێش کفن بکرێتە بەرم وەرە چاری شەونخونی و ڕۆژ خەواڵووی بێ نوێنیم کە. ئازیز گیان تۆ بی و گوڵی ڕووت بە پێی پەتی قوڵفەی پەتی سێدارە ئەخرێتە بینم ئەمرم و نەبا نەتبینم نەتبینم هەر بڵێم خواحافیز تخوا ئازیز وا دڵ ناسک نەبووم هەرگیز. دیدەنیم کە. زیندانی موسڵ بەشی سێدارە 21 ی حەوتی 1979. برا دوور و خزم دوور و کەسم دوور بە نابەڵەد تەمەنم با بەرەو ژوور بەڵام ڕوونە بەرەو سێدارە چوونە خەنەی خوێنم لە پێ ئەگرێ ئاڵای سوور. بەرەو ژووری بەرەو ژووری سێدارە ماندووی کردووم و شوێنەکەم شێدارە کە نیشانەی پەشێوی پێوە شێوەم ئەوە برینی ئەشکەنجەیە و جێدارە ئەڵێن ئەمرێ و لە ترسی مەرگ پەشێوە پێشمەرگە بم هەر ئەکەومە پێژێوە. بە مەرگی پێش مەرگیەوە ئاسوودەم ڕووشم زەردەی پێکەنینی هەر پێوە گەرچی بەرەو دواماڵی ژین بەڕێوەم یەکەم ماڵی نەمردن دیارە لێوەم بەشم چونکە مردنی ناوجێ نییە شادم کە تا دوا هەناسەش بە پێوەم. مەرگیاوا ناگۆڕمەوە بە سەد ژین ژینێک سەرم بۆ دوژمن بێ بە پەرژین سەربەرزییە کە پێڵاوم ئەبینن بەسەر سەری دوژمنەوە لە بەرزین پێ لە سەریان دانێم و ئەڕوانم بەرەو شاری جێهەواری کاروانم ئەگەم پێیان چونکە دیارە جێ پێیان ئێرەیە و لێی لانادەم تا ئەتوانم. ئەوا ئێستا کەوتوومە شوێن پێشڕەوێک کە لێرە بووە لە پێش مندا چەند شەوێک دیارە منیش هەر ئەوەندەی لێ بم وا بە نوێنی ئەوەشکێنم سەرخەوێک. خۆ بە نوێنی بەجێماوی داپۆشم تا پێی سووک بێ ئێشی لاشەی نەخۆشم بۆتە بەڵگەی بە شوێنەودا ڕۆشتنم ئاخۆ کێی تر پێی دێتە شوێنی خۆشم دیسان ڕێگەی شوێنێکی کەم لە پێشە ڕێی گۆڕستان کە دڵنیامە و لەوێشە ئەگەر لاشەم نەشێ ببرێتە شوێنی گیانم لەسەر گوڵی سەر گۆڕی مێشە کە دڵنیام ئەچێتە جێی شانازی لەو ڕێیەدا منیش ئەکەم گیانبازی کە ئەو خوێنی خەڵاتی ڕێی خەباتە خوێنی منیش ئەنەخشێنێ ڕێبازی. ئەو مەرگەی لێم ترساوە ئەیلاوێنم بۆ ناوێرێ بێت و بگرێ داوێنم با بمناسێ کە پێشمەرگەی کۆمەڵە و کادرێکی دەست و داوێن خاوێنم کە پاش مردن هەبوو دنیایەکی نوێ تا ئەو کاتە با گیانیشم تێر بنوێ چونکە ڕۆژی هەستانەوە دەرفەتی فرمانێکی وەک ئێستام هەر بۆ لوێ. لەو دنیایەش هەر پێشمەرگە و کادرم کە هیچ نەبێ لەوەی ئێستا چاترم لێرە خاوەن ئەزموونی ڕێی خەباتم لەوێ لە نێو کوورەی شۆڕش ئاگرم ئەگەر لێرە نەمتوانیبێ بجەنگم لەوێ بەدەست هاوڕێیەکەوە تفەنگم ئەگەر لێرە بەجێ مابم لە کاروان لەوێ لە پێش کاروانەوە پێشەنگم. زیندانی موسڵ بەشی سێدارە 18 ی شەشی 1979. هەموو مانگی ساڵ بوونە حوزەیران هەموو وەرز بوون بە وەرزی خەزان کام گەلی دنیا وەک کورد بێ بەشە بەرگ و کاڵایان سەرتاپا ڕەشە هیچ ماڵێک نییە بێ قوربانی بێ ساتێکی ژینی شادمانی بێ. پیر و لاو هەموو لە ڕێی نیشتمان بەشیان کوشتنە و لە سێدارەدان. کەوابێ بۆچی ژین لام شیرین بێ دڵ پڕ لە کوڵ و چاو پڕە سرین بێ؟ ئێستا ژینی خۆم هێند لا هەرزانە سەد جار قوربانی ئەم کوردستانە قوربانی چینی چەوساوەیەکەم کورد بە ملیۆنی وەک من نابێ کەم. زیندانی موسڵ بەشی سێدارە سێی شەشی 1979. ئەوین و وەفا و دڵسۆزی و پەیمان لەگەڵ خۆم ئەوا هەمووم لە گۆڕ نان چاوەڕوانیشم زۆر بەڕێ کردن هەزاران خۆزگەم لەگەڵ خۆم بردن لێم ون بوون شیعر و وێنە و یادگار وەک خۆمیان لێ هات بە دەستی ڕۆژگار ئەوەی لە پاشی خۆم بەجێ ماون چەند کاسێتێکی تۆمار کراون. ماملێ و شارۆخ و زیرەک و دیلان ئێستا بیستنیان مەنعە لە دیلان وەفاداریانم ئێستاش لە زیندان خۆزگە لە پاش خۆم بە ئەحمەدە دران. زیندانی موسڵ بەشی سێدارە دەی شەشی 1979. ئێستا ئومێدم هێندە لاوازە ناتوانم بڵێم دەمێنم تازە. مردووم و نانی زیندووان ئەخۆم تازە ناتبینم ئازیزەکەی خۆم دوێ شەو لە خەوما دوور بێ لە باڵات لێت نزیک ئەبووم تا ماچ کەم گۆنات ئەڵێن لە خەودا کەسێکی زیندوو هەڵسێ و دانیشێ لەگەڵیا مردوو نیشانەی سەرەمەرگی لێ دیارە بۆیە لە مەرگت ترسام ئەم جارە. مەگەر هەر بە خەو تۆم ماچ کردبێ دەستم بۆ سینە و مەمکت بردبێ بە تاسەوە بووم بتگرمە باوەش نەمدی وا ئەمرم پاشی من تۆ خۆش من تۆم لەبەر خۆم خۆش نەویستووە کەسیش ئەم ڕازەی لێم نەبیستووە ئێستاش ئەم ڕازەکە ئەدرکێنم ویژدانی ماتی خۆم ئەیدوێنم. زیندانی موسڵ بەشی سێدارە دەی شەشی 1979. بەخێوتان کردم هۆ بابە و دایە ویژدانم لە ژێر قەرزتاندایە وامداری ئێوەم بۆیە لە تاوان پێم وایە ئێسکم ئەکرۆژێ تاوان تاوانی ئەوەی لە پێناوی من ڕێتان کەوتۆتە بەر ماڵی دوژمن تاوانی ئەوەی بۆم نەلوا دەرفەت لابەم لەسەرتان ئازاری خەفەت قەرزی وڵات و گەلم دایەوە بەڵام هی ئێوەم لەسەر مایەوە خاڵ و خوشکەزا ئامۆژن و مام خوشک و برازا براژن و برام دۆست و دراوسێ برادەر و هاوڕێ ئەوەی جارێک دیم لە دوو هەنگاو ڕێ. پوورزا و خاڵۆژن، ئامۆزام و پوور، خزم و کەس و کار لە نزیک و دوور. ئەڕۆم پێشوازی لە مردن ئەکەم، لە ئێوەش داوای لێبووردن ئەکەم. لە دڵ ڕەنجانی ئێوە ئەترسام، دەنا بێسڵ بووم لە مەرگی بەسام. ئاواتەخواز بووم لە دوای ڕۆژی ڕەش، بووکی ئازادی بگرمە باوەش. بچمە سەر لووتکەی بەرزی حەسارۆست بانگ بدەم بە گوێی خزم و برا و دۆست. کەم خواست و خۆزگەم گەیشتە ئەنجام هێشتا لە ڕۆژی هیوا نەڕەنجام. هەر بە ماندوویی ماوم تا ئێستا، لە ڕێی چاکە بووم سوێند بە ئاوێستا. ئەوەی چاکە بوو لە ژینا کردم، هەر بە سەربەرزی ژیام و مردم. وەسیەتم وایە هەتا بمێنن، لە خۆتانەوە کەس مەڕەنجێنن. پرسەم بۆ مەگرن، نەکەن بۆم بگرین، مەڵێن با قوڕی بۆ لەسەر بگرین. گریان کردەوەی بێ دەسەڵاتە، تووڕەیی شۆڕش خەندەی وڵاتە. دەرمانی دەردم ناکا شۆڕ و شین، چۆن ڕزگارەبین بەبێ شۆڕ و شین؟ لەبری مەرگی ڕەش سەر تا پا خاکی، لەبەر کەن هەتا نەمێنێ ماکی. ئیمپریالیزم و بازرگانی جەنگ، دەرەپەڕێنن بە لوتکەی تفەنگ. وڵات جێ دێڵن دوژمنانی گەل، خۆری ئازادی هەڵدێ لە دەم کەل. کاتێ وڵاتی لە خوێنا ڕەنگاو، ڕزگاری ئەبێ هەنگاو بە هەنگاو. زانست و بیر و پێنووس و مەچەک، شەن و پاچ و بێڵ، چەکش و داس و چەک. بۆ گەل بێ، پیر و مناڵ و گەنجی، نۆشی گیانی کات، بەرهەمی ڕەنجی. تا ئەوسا ناوی ئێمەش ئەمێنێ، پەیکەرمان خەڵکی تێ ڕائەمێنێ. تا بە زیندوویی لەم سەر خاکە بن، وەسیەتم وایە ڕوو لە چاکە بن. سەرەنجامی ژین تەنها مردنە، ئەوەی زیندوو بێ چاکە کردنە. هەیئەی خاسەی کەرکووک یەکی سێی 1979. ژینم وەک خەوێک هاتە پێش چاوی کوردستان تێر تێر نەژیام لە ناوی پێیدا بگەڕێم بێ کۆسپ و سنوور بە ڕاست و چەپدا و بەرەو خوار و ژوور ئێستا بە خەیاڵ دێمە سەیرانی ئاخۆ چ ڕۆژێک دێمە سەیوانی کامە ترۆپکەی سپی و بەرز بوو، کامە بەندەنی سەخت و سەوز بوو؟ کام مێرغوزاری تەڕ و پاراو بوو، کام ڕۆژ ئاسمانی شین و هەساو بوو؟ گەر تا هەتایەش لە پێش چاو نەبن، تاسەی سەرنجیان هەر نایەن لە بن. دەمی کۆتایی وەرزی هاوینێ، کە گوڵە جووتێرە سەری دەردێنێ، دیسان ژینەوەی گیای وەرزی پایز مژدە دەخاتە دڵی پەست و زیز. تیشکی هەتاوی پاش پەڵەباران وە ڕەنگ دەهێنێ پەل و پۆی داران. تا دەمی پایز گیڤار و ئەستێر لە کوێستان سەوزن سایادیان بە خێر. زستان ڕەهێڵە و باران و بەفر دەسڕێ تۆزی ڕێی ڕەشماڵ و کەپر. خۆزگە ئەخوازن گەنج بە ڕابردوو بە چپەی دوانی ژوانی دوو بە دوو گەنج پەکوو پەکووی ڕابردوویانە کە نایبیننەوە ئاخ و ئۆفیانە دێتەوە یادیان پۆلی نازداران لە پێش تاوڵی بوون دەمی ئێواران چاو بە ئیشارەت دەم بە پێکەنین لە پەری جوانتر هەرچەندە کەنین. ئاخ پاییز وا دێ وەرزی مردنە وەرزی جودایی و پەنا بردنە مەرگی سەوزەگیا هی گوڵ و گوڵزار کاتی زەردبوونی گەڵاو گوڵی دار بە درێژی وەرزی زستان سەرانسەر سەد نائومێدی سەختت دێتە بەر. هەتاکو بەهار دەگەڕێتەوە لاپەڕەیەکی یا دەکرێتەوە بەهار لەشکری هەورو لێشاوی کە پڕ لە داخە تێکڕای هەناوی نیشانەی زستان پاگەشواتەوە پیشی توڕەیی چاگەخواتەوە گوڵە حاجیلە هێرۆ نەستەرەن مێلاقە شلێر شەقایق سەوسەن. شەوبۆ، وەنەوشە، خاتوونە، نەسرین. لە ڕەنگی ئاڵ و سەوز و زەرد و شین. هەڵز و گیابەند و کەنێرە و کەما بە شنەی فێنک دەکەونە سەما. لەگەڵ گیای ناسک وەکوو دڵداران لە یەک دەئاڵێن هەموو بەهاران. کە پلوسکی گەورەی بەفراوە بینی گەرەکتە دەمت بخەیتە بینی لەسەر لوتکەی ڕاز دەڕژێتە خوارێ دەیکەنە گرمە و هاژە بە جارێ لەعل و مرواری لەوان دەپرژێ ئەفسوونی جوانی لەوان هەڵدەڕژێ. دەبێتە بازنەی حەوت ڕەنگی بەرخۆر، دەڕازێتەوە سروشت هەمەجۆر. لە دە ماوەڕۆی ئەو نشێوانە، جوانی بێ ڕادە و چەند و پێوانە. بە ڕۆژ و نسێو هەوراز و نەوی، بەرزی ئاسمان و ڕووبەری زەوی. هەستی هۆنەر و دەستی هونەرمەند ناتوانێ دەری ببڕێ چۆن و چەند. جا وەرە سەیری پۆلی ڕەشماڵان هاتوونەتەوە جێگەکەی ساڵان. پیرۆز و خونچە و نەشمیل وەستێ یەک مەڕە دۆشێ یەک ڕاوەستێ. زارا و نەسرین و بەهار و کاڵێ یەک بەرەو کانی یەک بەرەو ماڵێ. کیژی چاومەستی ئەو هەوارانەن، فریشتەی ئاشتی ئەو کۆسارانەن. شەیدای شمشاڵی سەر بەردەبێرن، حەقیانە، چونکە بەو جۆرە فێرن. بەڵام هەزاراخ، هەزار هەزاراخ، ئەمساڵ کۆچەری نایەنێ لاخ. نابنە میوانی ئەمساڵی بنار، بێ ڕووناکییە بێ ئەوان بەهار. چۆڵە هەواری تەنگی سلێمانی، هی دۆڵە کۆکێ و بەردە هەسانی. هەواری گوێزڵی و چواس و بێدەڵان، گەوەڕە زەڵێ تووژەڵە قۆرغان. هەموویان چۆڵن، وێران کراون، بە زۆر بۆ دەشتی گەرمێن براون. ئاخ، بۆ وڵاتمان لێ دەشێوێنن، دێهات و باخمان بۆ دەسووتێنن. وەدەرمان دەنێن لە خاکی خۆمان، ئێمەش وەسیەتە و جێ ماوە بۆمان. کە سەر شۆڕ نەکەین لاس داگیرکەر، ڕۆژێک دێ بە شەق دەیانکەینە دەر. زیندانی موسڵ بەشی سێدارە، 23 ی شەشی 1979. دەڵێی لێم گەڕێ تاوێ بسرەوم ماندووم دەمەوێ کەمێک بخەوم بنوو خۆت باوێ نێو گێژی خەیاڵ وەک چۆلەکەیەک بفڕە یاڵەویاڵ. چی بەسەرهاتە بێتەوە بیرت تا چاو دەبینێ و بڕ دەکا شیرت. تا دڵ حەز دەکا و دێ بە دەستەوە خۆت بدە بە دەم هەوای هەستەوە. بە شوێن پەپوولەی باڵ بریقەداری وشەدا بڕۆ هەتا بێداری. بە شوێن هەڵاڵەی گوڵی ناسکدا، تەنانەت بە شوێن ڕەوی ئاسکدا. بە وشەی جوان و تەعبیری بەتین، ڕستە داڕێژە، پاراو و شیرین. بە کێش و سەروا دەسا ڕۆمانێ، هەر لەو خەیاڵەی دەیکەی بۆم دانێ. تا لە بەری کەم وەکوو فەرزی نوێژ دەروونم پڕ بێ و بکا سەرە ڕێژ. چیت بە چاو دیوە لە ناوچەی پشدەر گەناو، بێگەلاس، هەڵشۆ سەنگەسەر. هێرۆ باوزێ، بێشێر بەستە سێن، ژاراوە ڕەزگە، هەتا شارستێن. لەگەڵ خەیاڵم ئاوێزەن گیانە بیانکە ملوانکە وەکوو زەنگیانە. بیکاتە گەردن بەژن شۆڕەکەم ڕۆژی هاتنی بۆ سەر گۆڕەکەم. کام گوندەی ئەڵێی بەهەشت بوو بۆ خۆی ئەوەی کە باشتر باسیان بکا تۆی. چونکە پێت وتم زۆر لێی گەڕاوم ئێستاش وێنەیان دێنە بەر چاوم چوومە شوێنەکەی بیرەوەری تۆ ئاوەکە و مڕە و بێناسە و هەڵشۆ ئەو ڕۆژەی ڕێمان کەوتە بێناسە ئەو ناسکە پەنجەی ئەدوت ڕێواسە چای خستە بەردەمێوە لە پێشا تا پێتان زانی دەستم بۆ کێشا. نان و هەنگوین و دۆی سارد و کەرە، خەیار و ترۆزی و میوەی نۆبەرە. لەگەڵ نیو نیگای کیژی کەڵەگەت، وزەیان خستە نێو لاشەی شەکەت. مێخەک و جاترە و ڕێحانە و سێپەڕ، وەک بۆیەمەیان خستبنە سێبەر. هەنگی سەرنجی من و مێشی هەنگ، هەنگ بۆ هەڵاڵە و من بۆ کچی شەنگ. ئەو لە دێبەر بوو لە بەر هەتاوا، من لە سێبەریش سووتام لە تاوا. وەسوێنە و گیرە و بادین و بێمووش، لێی تێکەڵە بێ پاییز تەڕە و پووش. پاییزی ئێستا بەهاری دوێنێ خەیاڵی بەرەو گۆڕم دوێنێ هێرۆشم دیوە بالێڵان بە کاو مڕی دەروونە گوندی نزیگاو یادی ئێوارەی مڕێ و دەروونە ئێستا ژاوازی ناڵەی دەروونە. لە بیرتە کاڵێ وارێز و پەخشان لە ڕێی کانی بوون گۆزە لە سەر شان بۆ چاک و خۆشیەوە دەهاتن ئەدوت شیرینی شەوی بەراتن داوای تۆزێ ئاوی کرد گەلاوێژ دەستی بۆ سەر چاوی برد پاشا ناویشی هێنا بۆ ئێمە دیاری ئەو ڕۆژەی تا ئێستا پێمە. ئێستا تینوومە و وشکە دەروونم چاوەڕێی ئاوی دەستی خاتوونم بیری مرواری و ئامین و گەوهەر خەندەیان زڕەی دەنگی گوێمە هەر لە یادم ناچن تەنانەت لێرە باسم بۆ ناکرێن لەم گەرمە سێرە. هەر تەنیا جارێک چوومە لبانە ڕووم کردە دەشتی پشدەر لەو بانە مەگەر دێهاتی ئالان وەها بن ئێستا وێران بوون حەیف و مەخابن. زیندانی موسڵ بەشی سێدارە 1979. کوردستانەکەم کوردستانەکەم بووکی یەک شەوە و دەزگیرانەکەم ڕووت وەکوو کەزی و پرچی ئاڵۆزە بە چنگی خەبات با بۆت شانەکەم وێردی زمان و قیبلەگای منی جوانتر لە نیگای کیژی شەرمنی ئەوەی جێی داخە لێت بێبەژە بم نابینم بڵێن شکا دوژمنی. ناشبینم کە کورد وەکو میللەتان ئاڵای سەربەستی هەڵکا لە جیهان ناکۆکی نێوان چینان نەمێنێ وەک یەک لێ بکرێ لادێ و شارستان دەنا دڵنیام دوژمنی بەشەر ڕۆژێ دێ ماکی لە بن بێتە دەر خۆشگوزەرانی و زانست و جوانی بەرگی بووکێنی وڵات بێ تا سەر. ئەی کوردستانی بێ داڵدە و پەنا نەمامی ژینی منیش هەڵکەنە چاو بە فرمێسکی ژێردەستەیی تۆم هێندە دەربەستی خۆم نایەم دەنا ئەی کوردستانی مەڵبەندی کاوە جێی داخە نەمدی ئاڵای شەکاوە بەڵام ڕۆژێک دێ هێزی نەوەی نوێ کۆشکی زۆرداری پێ هەڵتەکاوە. زیندانی موسڵ بەشی سێدارە، هەشتی شەشی 1979. دەست گیرانی بە جێماوی ژوانی چۆڵم بە نەشتەری بیری نائازادم کێوی بێستوونت بۆ هەڵدەکۆڵم. دەست گیرانی وەک خۆم بەدبەخت و کڵۆڵم لە دەفتەری دیوانی دێوانەی شەمی ئەم سەردەمە هەرچیت بۆ بنووسرێ کەمە بۆیە تێشووی هەموو تەمەن بۆ مەلی خۆشخوانی چەمەن لەبەر تۆ بەستمە کۆڵم. دەست گیرانی پەری خەونی شەوان ڕازاوەی سەر قۆڵم دڵ ژانەکا چون ئارەزووی جارێکی تری ژوانەکا چاوە بینێ گوێ بیستێ و لووت بۆنەکا هەست و هۆشم دیسان داوای گێڕانەوەی شریتی عومری کۆنەکا. ئەوەی لە ناخما بزوێ نانووسرێ بە دەستی کۆڵم ئەمەوێ بە وشەی ڕەنگین وشەی ورشەداری سەنگین ڕازاوە و پڕواتای بەتین یەک دوو دێڕ شیعرت بۆ دانێم خەم و ترسی ژووری سێدارە وەلانێم. ڕووی خەیاڵم بکەمە تۆ بێمە گفت و گۆ خۆ بە خۆ بڵێم دە سوێندم بۆ بخۆ کە هێلانەی دڵی کەیلت بە تەنیا هەر منی تێدام. بۆ نازانی چەند لە دوای ئەو سوێندە گەڕام بەڵام شەرمی چاوی نەرمت نەیهێشت تێبگەم لە هەستی دەروونی بە کوڵی گەرمت. نەدرکا و ڕازە لەلام نەیهێشت بەو ڕازە زاخاوێ بەو دڵی کۆیلەم بدەمەوە هێندەی لە تۆ پاڕامەوە نەدوت با هەر گرێی شەرمم بکەمەوە نەدوت تا سەر بەسەر نەبا شەوگارانی بەخەمەوە. من دێوانەم تۆ و شەمەی کە کۆیلەی پەیوەندی باوی ئەم سەردەمەی من دیلی تۆ تۆ گیرۆدەی دەستی منی من سەربەستم تۆ ژێردەستەی و شەرمنی ئەوەندەی ئازارە چێژی ئەوەندە یەسری نەڕێژی ئەوەندەی ئازارت نۆشی منت بێبەش کرد لە خۆشی. تۆ لەبەر ئازاری شەرم من لەبەر ئەوینی گەرم تۆ لەبەر داب و نەریتی کوردەواری من لەبەر زیندانی تەنگ و چواردیواری خوێن دەچۆڕێ لە جگەرم من ماڵاوا لە تۆ و لە خەم بەڵام بڕوات هەبێ بڕوا ئەوینت بەرنادەم تا هەم. منیش بۆیە لاوانەوەم لەگەڵ تۆیە ڕاز و نیازم خۆ بە خۆیە پەیمانیش ناشکێنم تا هەم تا ئەوینم ڕۆمانێک دێنێتە بەرهەم. زیندانی موسڵ بەشی سێدارە 15 ی حەوت ی 1979. لەگەڵ خولانەوەی چەرخی زەمانە بوو بە ئاگر لێم هەرچی هەمانە ناوێرم نزیک هیچ کامیان کەوم لێم حەرام بووە خۆراک و خەوم ساڵان بە تەمای خۆشی ژیان بووم بە هیوای خۆشی گەل هاوڕێیان بووم تەمام بوو کاتێ دەرچم لە زانکۆ لە کوردستانا بکەم هاتوچۆ بچمە دیدەنی شار و دێهاتی شاد بم بە شادی گژ هاوڵاتی تەمام بوو باوک و برا و خزمانم ئەرکی هەموان بخەمە سەر شانم چاکەی ڕەنجدەران زۆریان دەمەوە دەردی هەژاریان لە بیر بەرمەوە بیانکەم بە خاوەن ماڵ و خۆشحاڵی نەبینن چیتر. ڕووت و ڕەجاڵی. ببمە خزمەتکار تا مردن بۆیان، ئەرکێ بەرمە سەر لە جیاتی بۆیان. وام دەهاتە بیر ساڵێ لە ساڵان، گوزەرانی ماڵ چاکەم وەک ماڵان. ئەوەی پەنا بێ بۆ منی دەربەدەر، تاکە ماڵەکەی برای بیر و باوەڕ. پێم وایە دەمرم دوا دیدەنیمە، بەجێ دەمێنێ هەرچێ کە نیمە. ڕۆژێک دێ ئاسۆی ڕۆژهەڵاتی سوور ڕووناکتر دەبێ و نزیک دەبێ دوور. قەرزدارمان بن بەدکار و بەدخوو دایک و باوکتیان لێ کردم دووڕوو دڵیان لە ئاستم ڕەق بوو وەک ئاسن شتی وایان ویست کە پەیدا نابن. منیش لە بەر دۆست لە داخی دوژمن بەڵێنم پێ دان کە پەیدا دەبن بەڵێنیان پێ دام بەڵام لە پاشان بە قسەی شۆڤار لێم بوون پەشیمان نە باوکت ژیر بوو نە خانەدان بوو نە ڕەفتاریشی وەکو ئینسان بوو بەڵام ڕەوشت و شێوەی جوانی تۆ کە باس ناکرێ قەت بە گفتوگۆ. ناچاریان کردم پێ لە جەرگم نێم باوکت بدوێنم کە تۆ بدا پێم گۆنا شەکرە سێو زوڵف وەک چنوور گەردن بڕیوی جوانی لە بلوور دەم گوڵە باخی نەپشکوتووی سوور لە کوێ دەتوانم وەسفت کەم لە دوور تۆ بڵێی زوڵفت وەک جاران مابن هەروا چین چین و لوول ڕاوەستابن. جوانترین شێوەت باڵا و بەژن بوو جێی پێنازینی تۆی شۆڕەژن بوو ئێستاش کە یادم وەکو خۆی مابێ بەیادم دوگمەت هەر گرێ دابێ لەوساوە ڕازت لە من بڕاوە کەشتی خەیاڵم نوقمی ئاوە ئێستاش وا دەستم لە ژیان بەرداوە هۆشم بە وێنەی کەزیەت بڵاوە. گیانە یەکجاری بەجێت دەهێڵم تا هەتا بەدوای ڕازت داوێڵم دەمرم چاوەکەم خەم مەخۆ تۆ خۆش خەمی لە من زیاد جێماوە بۆ تۆش. شەهید مەلا عەلی، زیندانی موسڵ بەشی سێدارە، 14 لەسەر پازدەی حەوتی 1979.